کورچی روشن بیری سبارت با شعر کردن وی حوالاتیان و شوفران لشارک ریک خست سبارت با پابند بونیان با بنمارن مکانی هاتو چو لپیان او کم کردن وی رودا وکانی هاتو چو لایخوان و شوفران ستایشی حوالکانی بر برایتی پولیسی هاتو چوی کرکوشان کرد که لپیان او پرسنی سلامتی جانی حوالاتیانی شارک خستویان تگر اویش لر ریگای کارمندانی پولیسی هاتو چو دانانی همارن مکانی هاتو چو ریخسنی کوری روشن بیری با شعر کردن وی شوفرانی کرکوک او کاد مقدم شوان اسماعیل بر ریوبری پولیسی اتو چوی بلدی کرکوک داوی لسر جم هاولاتیان و شوفیران کرد او کاری کارمندانی پولیسی اتو چو بکن لپیناو رای کرنی کارکانیان با پاراسنی جانی هموانو بر جواندی گشتی سبارت با چالاکی کان من امرو چالاکی دو من کوبنو بو لگل سندیکای گواسنو گیاندنی کرکوک با آمده بونی برا شوفیرکان بوی رین مایکانی هاتو چویان پیابلین و همه هنجی لنوان ایم و اوان با جوان تر کردنی شاری کرکوکو با ریزگرتن لیاساو پولیسی هاتو چو بوی هاوکاری یک تربیم کارو ایشو کارکان با شوی که رکو پیک بریو بچو لپیناو سلامتی هاولاتیانده لیسته در جنان هاوشیوی پیوان به هوی زیاد بونی پیداویستیکانی جیان و خویان اوتومبیل لیده خورن بایا بشه که زوری جنان به همان شیوی پیوان مولاتی شوفیری انهی و بردوامیش جماره که زور در جنان سردانی بر روبراتی حتو چو دکن به مبستی در کردنی مولاتی شوفیری برابردوده شوفران ایجنان لکرکوگ وک شارکانی دیکی عراق و کردستان کم بدیده کرن. لیستاش ده روژه که برچاو لجنان شوفرن ببی دو دلی اوتومبیلکانیان لیده خورن. شوفران پیانوایا لیخورین اوتومبیل کاری که آسایی و ما فی خویانه. باز لوحو کارانه دکن که هندر بونه بو اوی روژه شوفر ایجنان زیاد بکد. بلای براستی من ماه 6 ساله. کاری شوفیری کم کیشش زور زور هست خاصاً پیوان لکاتی مثلاً تیپر بیلانو یعنی بشه کی ناشواز و سیر کنو یعنی بیلانو زورش کی نه او نکن یارم تیمان بن یعنی کبزان اما آفرت میان حال حسابه ات را وصلنا ل استدار اس زور واه الله ن پیش با شرطانه نکدای بس او زور زور گرینگ زور ضروره جا اگر برین مای مرور بین اما زور زور باشه بین بس کنکریتن زور آجاوش بلا بیتانی چون سایخی واه یعنی فعلا قانون بکار نه هنی چون خوی قانون بکار بینی بروان کم جاده و بانش بین سیار زور آبی هات چون که باشتر آبیتن بس که آشتن آبیتن کیش زور درسته بخلا قلا بالغیا لکاتی سرانه ویا قانون بکار نه نن کیش زور تیا گرینگ او کامری دنبال ریا چون لشاری هور لوم ماوی پیشودن را زور زور استفاده نه کردو کلیرش لکرکوک دنبال ریا هر یعنی سر فرع و جاده کن تیا بی فرقی که زور زور با من کاری شوفیر خوش بودم، بس سه زور جا پیاو اشکی تو سر دوام زور نخوشه. یا مجال ندانی، مزان جنی زور. آوانی هست که نه ترسید. چکمیلا کسلیمان شو با که کو خمونی هاتو چو اکم. زور باشه، زور شد. آتوانی خود بی که تاری دستی پیاو نکی. بیا تو ل دوام میده و بکیتر خود زیادر اشی خود حالا صورتی باشتره. کامیره چاو دیاری وقت سلیمان سام نالم ل سلیمانی ازیم خم لبی های کامیره چاو دیاری زور باشه بو چکا جن خوی عادتا باشتره ل سه ل جاده و بان زور سریع نیا مز بو پیاو باشه داینن پیامی من بو جنان هیچ جو ندن با بو پیاو هنی کوا اشکن نسر مانو یعنی مزایقه بخن روش نکی ایمو ایما بکم ازانن الان ایو هیچ نین تنها افرد یکن سو پیوشی تان بسایقی هیا بکاری شفیری هیا ایمش کاری شفیری که تنها وکاری روش یعنی خو من پیوشتا نک بول خو در خسنو لخو بایی بون ایما به هیچ جوری مجازفه بجیانی خو منو خلکی تر نکن هلا بر اوشا زور زور پابندین با رین مای کانی مرور و وکو آوان قد قد مجازف نبا خوب هنگ بجیانی خوب هنگ کن نبا جیانی حالا تیان درست کن مبانی هفته هات شو پیروز وایلا سرجم افسر و کارمندانی هات شو اکن بنای برای بری هات شوی کرکوکا و اروها پیروز وایلا برزش تکن امر پلیسی هات شوی در اما همو کات هاوکاری سرجم حالا تیانین
بە پیاو ژنەوە بەڵام دیارە ژنان ڕێزی تایبەتیان هەیە لەم دوو سێ ساڵەی دوایی ئەتوانم بڵێم ڕێژەی شۆفێری ژنان خۆشبەختانە لە کەرکووک زیادی کردووە دیارە ئەوەش بە بۆنەی ئەو ڕەوشە ئەمنیە و خۆشگوزەرانی و فراوانکردن و نۆژەنکردن و دروستکردنی دەیان شەقامە لەم شارە لە ڕێگای جەنابی پارێزگاری کەرکووکەوە بەڵام ژنان پابندن زیاتر لە پیاوان با بڵێن ڕێنمایەکانی هاتوچۆوە تەنانەت ئێمە لە دەرهێنانی مۆڵەتی شۆفێریش دەبینین ڕێژەیەکی بەرچاو لەم یەک دوو ساڵەدا ڕوو لە بەرەوبەرایەتیەکەمان ئەکەن بۆ دەرهێنانی مۆڵەت خۆشبەختانە ئەو ژنانەی کە دێن یعنی پابەندی ڕێنمایەکان و کە مۆڵەتیش وەرەگرن بەڵام هەندێک لەو ژنانە تۆزێک با بڵێن لە کاتی لێخۆڕینی شۆفێریدا کە ئێمە تێبینیمان کردووە لەلایەن خۆمان و ئەفسەرانەوە تۆزێک زیاتر حەق وایە جەریئتر بن با بڵێین هەرچەندە ئەوان بەنسبەت با بڵێین شاری سلێمانی هولێر و ڕێژەیەکی کەمترن بەڵام ئەوە ناکاتە ئەوەی با بڵێین وا لە ژنان بکا منتەژیعانەکەم بۆی زیاتر بێنە سەر شەقامەکان بەڵام بەنسبەت دانانی کامێرەی چاودێری بە تاکید ئێمە هەر لە پار ساڵەوە داوای ئەو پرۆژەیەمان کردووە و ئەمساڵ ئەو کامێرایی چاودێری لە ڕووی ئەمنیەوە چەند کامێرەیە گەیشتووە هەندێکی ماوە بەڵام بۆ کامێرەی چاودێری هاتوچۆ هیوادارین ئەمساڵ ئەوەش بگات بۆ ئەوەی زیاتر شۆفێران پابەند بن بە ڕێنمایی و یاساکانی هاتوچۆوە داواکاری ژنانی شۆفێر لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکووک ئەوەیە گەر کامێرەی چاودێر هەبێ لە شاری کەرکووک ئەوە لەلایەن پیاوانی شۆفێرەوە هیچ سەرپێچیەک ناکرێت بەناسایی کەناڵی ئاسمانی کەرکووک بە هیوای سەلامەتی بۆ سەرجەم شۆفێران بە